هنانی برنامه دەتوانم سڵاوتان لەبێت. دەرەوەکو پێشتر بەڵێنمان پێدابوون برنامه دەتوانم بەردەوام دەبێت لەگەڵ ئەو خاوەن پێداویستابەتانەی کە بە جۆرە لە جۆرەکان بەشێکی جەستەیان لەدەست داوە، بەڵام بۆ پێداویستەکانی ژیانیان پشتیان بە توانەکانی خۆیان بەستووە. برنامه ئەمجارەشمان دیارە لەگەڵ خاتونێکی دەستڕەنگینە کە لە تەمەنی منداڵیەوە بەهۆی هۆکارێکەوە هەردوو قاچی لەدەست داوە، بەڵام دیارە ژیان ئومێدی لێ نەستاندوتەوە، هەوڵی داوە لە ڕێگەی ئیشوکاری دەستی و ئەم کەلوپەدانەی کە ئێستا ئێوە دەیبینین لە بەردەستی ئێمەدایە توانەوێتی بژێوی ژیان بۆ خۆی خێزانەکەی دابین بکات. ئێمە دەمانەوێت زیاتر خاتوون نەجیبە بدوێنین، بزانین چۆن بوو قاچەکانی لەدەستدا، چۆن بوو کە بیرۆکەی ئەوەی بۆ هات کە دووبارە لەسەر قاچەکانی خۆی بوەستێتەوە و دەست بکات بە ئەم پیشەیە. خاتوون نەجیبە، دووبارە سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس دەکەین. دەمەوێت سەرەتا پێشەوەی دەستکەین بە گفتوگۆکەمان ناسانێکی کورد خاتوون نەجیبە کێیە، چۆن بوو دەستی کرد بەم ئیشە؟ خاتوون نەجیبە لە نەجیبە جەلا سلێمانم. ئیتر خۆم حەزم لەم ئیشە کرد. ئیتر ڕێکخراوی کەمەندامانی زۆر هاندەرم بوون بۆم ئیشە. سپاسیانەکەم لێرەوە. بەڵێ، هۆکاری لەدەستدانی قاچەکانت چی بوو؟ گەر هۆکارەکەی دەرزی بوو، لەهۆی دەرزی لێدانەوە بوو. لە تەمەنی چەند ساڵیەوە بوو؟ 3 ساڵیەوە. بەڵێ، دیارە دوای ئەو قۆناغی کە قاچەکان لەدەستداوە چووی بۆ خوێندنگە یان چی خوێندنگە؟ نە، وەڵا نەچوون بۆ خوێندنگە، نەم خوێندە. بەڵێ، ئەی چۆن فێری ئەم پیشەیە بوو بۆم باس کرد؟ وەڵا ئیتر بە حەزی خۆم حەزم لێ بوو، فێر بوو، حەزی مناڵیم بوو. بەڵێ، خاتوون نەجیبە، ئەگەر بۆم باس کەی زیاتر ئەو شتانەی کە تۆ لێرە دروستیان دەکەی لە ناو ماڵەکەی خۆدا، دیارە ئەمە ماڵەکەت وەکو دوکانێکی ڕازاوە وایە. بەڵێ، دەست و پلت بەڕاستی ڕەنگینیان پێوە دیارە، بەشتەکانتەوە دیارە. خۆش بوو، سپاس. چۆنە خواستی خەڵک لەسەر ئەم ئیشانە چۆنە؟ زیاتر کام بابەتانە دروست دەکەی؟ وەڵا زیاتر هێلەک و کراس کەوە، ئەو سیانە زیاتر ڕەحبەتی لەسەرە، خاص کەوە. بەڵێ، موشتەرەکانت دیاری کراون یان خۆت دەبێ لە بازاڕ ساخیەکەی؟ نە، وەڵا دیاری کراون، خۆیانێ خۆیان داوا ئەو شتاکە، خۆیان داوا کەن و منیش بۆیان دانم. بەس خۆم دیزاینەکەی دام، جاوێشە لەبەر ڕەسمیشە، جاوێ ڕەسمی ئەڵێ وەکو ئەو بم بکە. بەڵێ، واتە ئەو کەسەی دێ بۆلای تۆ نمونەیەکی پێوەڵێ بۆ دروست کەرەوە؟ زۆریان بەڵێ، نمونەیەکی پێوەڵێ لەوەم بۆ دروست کەرەوە. بەڵێ، ئەی سەبارەت بە کاتی ئەمانە، کاتیان زۆر دەوێت، کەمیان دەوێت؟ وەڵا ئیتر کاتەکە خۆت دەزانی، کەر حەز لێ بێ وانییە، حەز لە ئیشەکە بێ بەلاتۆ ئاساییە. بەڵێ، لەوانە زیاتر کەوتە سەر کاتی ئیشکردنەکەیان؟ بەڵێ، کەوتێتە سەر کاتی ئیشەکان و قوماشەکانیش، یوای خۆشتر بەدەستێوە، یا تۆ زێ گرترە ئیشەکە، ناڕەحەت بەدەستێ. بەڵێ، دیارە ئەم ئیشانەی تۆ خاتوون نەجیبە ئیشێکی وەرزیە بە تایبەتی بۆ مجلبەرگی ژنانە، زیاتر لە وەرزی بەهار لە ڕێک خواستی زیاتر لە وەرزی بەهارە، زیاتر بەس من زوو دەست پێکەم، دەستان دەست پێکەم. بەتر ئامادەکاری بۆ دەکەی پێشتر؟ بەڵێ، بەڵێ، ئامادەکاری بۆ دەکەم پێشتر. بەڵێ، ئەم ساڵ بۆ ئەم بارودۆخی کۆرۆناوە زەرر بەجێ نابیش نەگەوتووە؟ وەڵا هین نەبووە، شتەکان نەڕۆشتوون، نەفرۆشراون، بەس هەر بەشی خۆی داواکاری هەر بووە، کەمتر بوو، یعنی وەکو ساڵان نەبووە بۆ بنەی کۆرۆنا. دەستیان لەدەست دەدەن بەڵام دەست لە ژیان بەردەدەن؟ وەڵا ڕای من ئەوەیە دەست لە ژیان بەرنێن، دەستکەن بەکار و ئیشی خۆیان. ئیتر ئەو کاتە وان بیرە چەتۆ کە بەشێکی لە دەستیان ناتەواوە، یان خاوەن هەست بە خاوەن پێداویستی نەکەن ئەگەر ئیشەکە بکەن، هەست بەوە ناکەن کە خاوەن پێداویستی. بەڵێ، واتە ئەم ئیشە وای لە تۆ کردووە کە هەست بە نەکەی کە بەشێکی دەستیان ناکەم؟ نە، وەڵا هەست ناکەم کە خاوەن پێداویستی، نەخوا بەزیابێ. سپاس بۆ خۆت، دیارە مەشکرانەی خوای دێ. بەڕاستی چکا بێگومان دوازار لەوانەیە ئەمە خاوەنی جەستەی خۆمان نەبین تاسەر وای توش ڕووداوی بتوانین بەشێکی جەستەمان لەدەست بدەین. ئەوەی دەمێنێتەوە پشتبەستن بە توانەکانی خۆتە. دەمێ بزانم ئەم ئیشانە بۆ تۆ بووتە بە سەرچاوەیەکی بژێوی ژیان لە ئێستادا؟ وەڵا لە ئێستادا کەمتر بە بۆنەی ئەم بێمەعاشی و بێمووچەییەوە، خەڵک زیاتر ئێستا کەمتر ئەوەی یا نایا بەم کەمتر کەمترێ نا پێشووتر باش بوو. باش بوو؟ بەڵێ، باش بوو، پێشووتر باش بوو. ساڵانە هیچ پێشەنگە ئەو شتانە ناکەیتەوە؟ یەک جار کردمە تەلەڕی یەکێتی کەمەندامانەوە، لێرەشەوە پیرۆزبایییان لێ دەکەم، سەید 12 لە یەکێتی کەمەندامان و لە هەموو کەمەندامانی دیار. دارێمەش پیرۆزبایی لە جناتان دەکەین؟ هەڵبەتە دوێنێ یادی ڕۆژی کەمەندامان بوو، بۆ هیوایم لەو ساڵدا زیاتر توانەکانتان بەرەو پێشەوە بچێ و
توش بزور لزور کام بتوانی لدکان دامان کوکی تولوانی باشتر بو تو بگنجد طبعا باشه دوا اولا زور کس اینی که دل دکان ما بلا ایتر رنکو تو تاریکا یعن بخود از نگی لدکان روش دارن نه اولا کشم نیا بلا کشم نیا ایتر در رنکو تو خواهی گره ری بلا ای خاتو نزیبه اگر بون باسکه ایسا میشانه براستی ایش یکن ایشی وردن ایشی دستن ایشی دزی و بنو مرو زنگیانه و اشتا شلیلش اکم بس حاضر نبو ایشی قلاکش بله خلقی که هیا لسه دست تو فیری میشانه بید؟ زور حسکم لسه دستی منو فیر ببه یعنی دو جاریش پر بو من رخراو خوما بم بوانی که وکو ماماستاگ و کسانه فیر کمیتر رنکو حسکم خو بخشانه بله بله خو بخشانه فیریان کم بله خاتون نزیبا دیارا ایشکاند همو ایشی سرنز راهی کشن براستی یعنی همو شیان کاتی که زوری همیست تو تا امان درست کردوه لمنی آمانه ده کامیان زو قرصه با تو لگه ما والا کردن لگل همو یعن ده اویان قرصه کامیان تو خواد سری که بکنین امان قرصه امان بله یتر بو کوابه بو زو ورده کاریا اما چی پیدالن اما؟ او سرشانی پیدالن سرشانی پیدالن بله سر اشانی هی لکو کوابه تر او کسا بحضی خوی لگل کراسکه های گنجینه یعنی اما دیاری کرا و با اونجور کراسک ده بیان؟ بله اتر کراسکه خوی حزیله به ای گنجینه بله دیارم باشه که زور مروز انگانه تیاب کاراتو ولی مدوه ای دیزاینی امانه چون مرگر تو ولی که فیر بوی؟ ولی دیزاینی امانه ولی هر خوم حزم نیبو کدم بله دستم پیکت پیم جوان بو لفلی مشتا بینی بو اها بله بله اتر امان پی جوان بو دستم پیکت زیادتر شکل که کلاسیکی هی اوه اما بله خواست لسرم با چونه است باشه؟ خواستی زور زوره لسرم. زور لسرم. آره خواست لسرم زورم. بله اما بدیاری که این به چندی تیه چیه و کو تیه چی کاد روس کرد نه؟ اشتکانی هزاری تیه چی؟ آه لری مادیا. لری مادیا. لری کات بود. لری کات کو کات کو اتر کاد کاد لگالتا کات کا اگر کات ایش نبی. بله. اگر ایشی شبه اینیا نرژی خوشی جای ما. بله. در امانی که لب دست نهاری که او شتی کی تایبته؟ آره واره که شتی کی تایبته؟ بله ای دیزاین امانه چون ورگرت و الله خیفه دی امان دیزاین. بله هیتر امانه خوام ام دیزاینی نه بس امانه بس اول زیادی لر رسم و. بله بله گرینگی دن بم بابتانه اسه هی لنا و کمالی کردی داو. اسه زور هی. بله. اسه زور تر هی لاو کاتا اسه ما امانه. بله. اما بشتیم ملوان تکشی و اما نزیه خواستی زول لسره اوش ملوان تکیه بله دیار اما سیتی که کامله وای بله اما نخواستی آن لسره یعنی خالق حزیل رنگ کیتی حزیل رنگ کیه بله بله پس لگل زیادتر هم رنگ بگونجی اما بوی وابکه آره ولاتر زیر خواستی زیادتر لسره آنی تره ام رنگ زرد و ام شینه اتر چنی نکشی جوازه بزنم خاطر نزیبا لذتزدانی قاطش کند. چی به تو بخشی و چی لستندی تو؟ والا برای من چیلی نستند دوم تو. تنها شتی به بخشیم. شتی به بخشیم دلپاکی دلخوشی رزگردن نخالق. تندروسی خوشت. وادیت هتیلی نستند تو برای من. بله سپاس بخواه گش بینی که زوبه جناب تو دیاره و دیجه پنزش دیاره براسی لنا و مالکی خود دار سپاس ای خاتون اگر با من بس که انید چی بکره انسان بو ایلی جان بیعمل نبید ام هنگاوی تو براسی نو تا هنگاوی که گوره لوانه کسانه که من خواهم بروانامه بن لوانه کسانه که من خواهم جسته یکی باش بن لوانه کسانه که من خواهم بیروهش یکی باشش بن بلام تارا دیک پشتیان به توانکانی خواهن نبست و دانی چون لگوشه یکی مال داو اتر کوتون سر بی ایشی تو قصد چیه با من یادارم دزبنه ایشک کس به ممت نابیت اگر دزبنه ایشک تنانه مشکیش یان اسراحه دکا لروی دسته ایشه و لروی مادی ایشه و اگر دزبنه ایشکا گوشه گیر نبنه و فرمود بله دیارت پیش برنامه که تو با مدباس که بودت جگل میشانه تو لگل رخ راوی کمان دامانش هاو کاریت هی و روزانه لبه سردانی بشته بله اما شو کاری بشوانه والا ایشکا من براستی لرای اوانو ام ایشان موادر کو یعنی ام کد بس زیاتر اوان زیاتر هول یانا ریک اک سامانو اوانو بو دس خوشیان لیکم هوا سر کو دینن بو خواز یعنی ان زور هندری کمن دامن براستی هندری ام ک ریکو به پیشی خو یوا ایشپکا بله ما مالای خلق چونه لدره ولا قال ایوا زور باشه استا ما مالان زور باشه
وەکو کات نیە سە زۆر باشە بەڕێ من بەڵی ئەی لەسەر شقامەکان یاخود لە دایرەکانە گرفتی یا چوتان بۆ دروست نابێت چکە بەڕاستی ئێوە زیاتر ینی جەست کەمەندامەکە یاخود خوا بێت سابدەکەن لە قاجدایە ئەمە چۆنە لە دەرەوە بەڵام زۆر کاتێ دروست دەبێت نهۆمی وایە یعنی شتێکی جوانی لێ ناتوانی بچی بە دڵی خۆشتە بکڕی نهۆم قادر مەیە نهۆمە بەس ئێستا سپاس بخوا ئێستا کە ئەو بیناوشتان ناکەنەوە ینی کەمەندامی واتیا باشترە ئێستا زۆربەیتیانە ڕەچاوی تایبەتمەندی ئێوە دەکرێت بەڵێ ئێستا باشە بەڵێ دارە خاتوو نەجیبە مە وردەوردە بەرەو کۆتایی بەرنامەکە دەچین ئەگەرە تۆ قسەی کۆتاییت مابێ لەسەر بەرنامەکەی ئێمە لەسەر بەسەرکردنەوەی ئەو کەسانەی کە پیشەیەکی خۆیان هەیە چیت هەیە بەڵامی وادارم پیشەکەیان نەشارنەوە کە خۆیان سوودمەند بن لێی پیشەکەیان پیشان کەناڵەکان بن هیوادارم سەرکەوتوبن و دەستخۆشکەریشان یەکم بەخێرهاتنی ئێوەشەکەم زۆر سپاس دەکەین دیارە ئێمە مرۆڤ خۆشحاڵ بووین لە خزمەت جەناب داوین توانەکانت بۆ ئێمە مایەی ستایشە جێگای ڕز لێگرتنە هیوادارم لە داهاتوودا زیاتر پرەی پێ بدەیشتی باشتر پیشانی بینەرەکانت ئینشاڵڵا بەخێرهاتن تانەکەم من زۆر پێ خۆشحاڵ بووم زۆر سپاس دەکەین خاتوو نەجیبە سپاس ممنون زۆر سپاس بەڵێ دیارە بینەران ئەو ئێستا دەیبینین لە پێشمنەوە دانراوە ئەمە دەست و پەنجە ڕەنگینەکانی خاتوو نەجیبەیە کە توانیویتی لە ڕێگەی دروستکردنی ئەم بابەتە دەستیانەوە بژێوی ژیان بۆ خۆی و خێزانەکەشی دەستەبەر بکات دیارە هەدەفی بەرنامەکەی ئێمەش پیشاندانی توانای ئەو خاوەن پێداویستابەتانەیە کە پشت بە خۆیان دەبەستن بۆ بژێوی ژیانیان تا بەرنامەیەکی دیکە و خاوەن پێداویستی تایبەتی دیکە و لەگەڵ بەرهەدارێکی دیکە لەگەڵ خاوەن پیشەیەکی دیکە دەبینەوە میوانی ماڵەکانتان بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ بێت